ئەی خودای گەورە لێت دەپاڕێنەوە بە گەورەی خۆت بارانی ڕەحمەتمان بەسەردا ببارێنە وا دەبینین دەشتی شارە زوو بەجارێک وشک هەڵگەڕا و زەد بووە ئەگەر ئێوە بزانن خوددا بۆچی لێتان تووڕێەوە ئەوە هەرگیز ناشکر نابن و نوێژی بارانەتان لێ قبوڵ دەکات چەندین شەوە بە چاوی پڕگریان و ڕیشی سپیۆ دەپاڕێمەوە کەوا بارانی ڕەحمەت ببارێت بەڵام خودای تاک و تەنها هێندە لە بەندەکانی تووڕێیە ئەمەلی ئەوەی نییە باران ببارێنێت بەڵام هەی پێغەمبەری خوددا ئێمە چ دەسەڵاتێکمان هەیە لە کاتێکدا ئەمەیە کاپەرستین و ئەو کاینانەی میسرێ لێمە ئاڵگەڕاون و ڕوویان ڕەش بووە ئەگەر هەمومان بەجارێک دەستی ڕەحمەت بۆ خودای تاک و تەنها بەرز بکەینەوە داوای نوێژی بارانی لێ بکەین زەوی و زارەکانمان بۆ پڕبیت و بەرەکەت بکاتەوە سوێن دەخۆم بەو خودایە و بەو یەکتا پەرستیە هەتا وەکو فەسادی و خراپی لە نێوماندا هەبێت خوددا هیچ کار ڕەحممان پێ ناکات ئەی پێغەمبەری خوددا فەرمانم پێ بکە باوانی ناپاشی دەکەن لێ مرۆڤایەتیدا لە ملیان بدەن نا هەرگیز نەکەی ئەی لەوە ناترسی بە قەتڵ لەسەر حسابێت و خوددات لێ تووڕە ببێت ئەوە تا تەماشا بکەن هەموو دەشتی شارە زور و ناوچەی شارە زور زەرد و وشک هەڵگەڕاوە بەڵام خوددا بەندەکانی بێبەش ناکات لە ناز و نێعمەتی خۆی هاکا بارانی ڕەحمەتی بەسەردا باراندین و لە گوناح و ئاڵ و ناڵە و هەموو کردەوە خراپەکانمان خۆش بوو دەرگای خێر و ڕەحمەتی بەڕوودا کردینەوە ئەمەش پێشکەشە بە برای عزیزم کاگە گۆرانی ڤیدۆ گوڵزار و مامە ساوریا شارە زووری تەمەناکەم بەدڵێەوە بێ پێشکەشە بە کاگە سامانی عزیز